لماوەی دەستبەکاربوونی ئیدارەی ئێستای پارێزگاکەوا چەندین پرۆژەی خزمەتگوزاری لە شارەکە جێبەجێکراون و سیمای شارەکە گۆڕانکاری بەسەردا هاتووە. هاوڵاتیانی ستایشی ئەو کارە جوانانە دەکەن و دەستخۆشی لە پارێزگار دەکەن و داوای پرۆژەی زیاتر دەکەن بەو پێیەی کەرکووک لە ڕابردوودا زوڵمی زۆری لێکراوە و لەو جۆرە پرۆژانە بێبەشکراوە. یەکێک لەو پرۆژانەش دروستکردنی بازارێکی مۆدێرن و جێگەی پشوودانی هاوڵاتیانە لە نزیک پردی شەهیدان لەسەر بڕیاری پارێزگار دروست دەکرێت. لا ئێستادا پرۆژەکە تەواو بووە، بەڵام کەم تەرخەمی لە پرۆژەکەدا بەدی دەکرێت و کاسبکارانیش داواکارن کەم تەرخەمان سزا بدرێن. لا پێناو زیاتر خزمەتکردنی هاوڵاتیان و کاسبکاران و لەسەر بڕیاری پارێزگاری کەرکووک، پرۆژەی دروستکردنی بازارێکی مۆدێرن و پرۆژەی جوانکاری و پشوودانی هاوڵاتیان لە نزیک پردی شەهیدان بۆ کاسبکارانی سەر پردەکە خرایە بواری جێبەجێکردنەوە. لە ئێستاشدا پرۆژەکە تەواو کراوە، بەڵام کاسبکاران و ڕێستایشکردنی ئیدارەی کەرکووک لاپای پرۆژەکانی ئاوەدانکردنەوە ئاماژە بەوە دەکەن. کەم تەرخەمی لەلایەن بەڵەندەری جێبەجێکارەوە بەدی دەکرێت و بەشێک لەو کارانەی ئەنجام دراون بووەتە کێشە بۆ کاسبکاران و هاوڵاتیانیش. بۆیە داواکارن بەدواداچوون و لێپرسینەوە لەلایەن ئیدارەی کەرکووکەوە بکرێت و ڕێگە نەدرێت مافی کاسبکاران پێشێل بکرێت. من وەکو کاسبکارێکی ئەم بازارە تازە سەرەتا دەستخۆشی و سوپاسی جەنابی پارێزگای کەرکووک و سەرجەم ئیدارەی پارێزگا کەم کەوا بە هانامانە هاتون و ئەم بازارە جوانەیان بۆمان دابین کرد. بەڵام لێرەدا چەند شتێک کەم تەرخەمینی ئەبینی، یعنی بە چاوی کامیرەی خۆتان ئەیبینن کەوا لەلایەن مقاولەوە وەکو ڕێگای هاتوچۆی هاوڵاتی و ئێمە ڕاستی ئێرەمان بەجێ هێشتا بەری ازدحامی زۆر دروست بوو بە هیچ جۆرێک هاوڵاتی ئیستراحەتی خۆی وەرن گلێرە بازاری بکا لێراکە فەرمو ئەم پردەیە ئەیبینی بە چاو بە کامیرەکەی خۆتان سێ مەترا دوو مەتری تەوزیع کرا و یەک مەتری هەماوە بۆ هاتوچۆی هاوڵاتی. ئەو مەتریش بەڕاستی بەرەجەژنە، ئیزدحامی وا دروستە بێ خەڵک ناتوانێت بپەڕێتەوە. خەڵکەکە کە ناتوانێت سەر لەناو ئەم سەحنە ئیش بکات، یەکەم یعنی شێوەی دابەشکردنەکە بە شێوەیەکی غەڵەت دابەشکراوە و دووەم بەشی دیوی دەرەوەمان کە ئەو مێزانە دانرا و ڕێگە لە خەڵک گیراوە. یعنی خەڵکەکە ناتوانێت هاتوچۆیەکی بێسەحەت پیا بکات. ناو دەرگاکە یعنی دەرەجێکی وا نەکراوە کە بتوانێت عائلە و ماڵ و مناڵ بەسەریا بڕوات و ئەو ڕەقەمانش کە تەوزیع کراوە خەڵکەکەمی ناڕازیە لێ و ناچار شوێنەکان بەجێست و گەڕانت و سەرجسرەکە. ئەمە داواکەین لە پارێزای کەچووکە خۆی شەخصی خۆی بێ گوێ لە هاوڵاتی بری. ئەمە بۆ ئێمە مانە ناخیە، بۆ ئێمە من ئیستە قسە دەکەین، بەڵام داواکەین لە دووتۆ نزمەین شەخصی خۆی گوێمان لێ بورێ بۆی بزان کەم و کوتی ئەمە چییە، کەم تەخەمی تیایە، گەندەڵی یەکجاری زۆرتیایە. بۆیە من داواکەم لە پارێزای کەچوو ڕێگانەدا بۆ هیچ بەرپرسیە توجارەت بە خەڵکی شاری کەچکۆ بکە، بازرگانی بۆ خەڵکی شاری کەچکۆ بکە. ئەمە کراوە بۆ کرێکاران. بۆچی شێوازە تەوزیع ئەکرێ بەسەر دوکاندارە، بەسەر مۆزەفە، بەسەر مهەندسە؟ ئەمە لە چی قانونیەکەوە؟ مۆزەف یە مهەندس یە ڕاتبەکەی 34 ملیۆنە تەماحی لە ڕسخ لە مەتونیوە مێزەکەوە دابین کراوە بۆ خەڵکی بەهەندسەکە بۆ وارەبانانە؟ یعنی بۆ چی قانونیەکەوە تۆزیع ئەکرێ؟ ئەسڵەن ئەم شێوازە هیچ بەدڵمان نیە، داواکەین گۆڕانکاری گەوری تا بکرێ. ئەمە سێ مەتە ئەم بەرە ئەوە بەدانراوە، خۆی وەپی قانون یەک لا دەبێ دانرێ، ئەوە سا دوو لای دانراوە. لابەرامبەر دابەڵەندەری پرۆژەکە چۆنێتی دابەشکردنی شوێنی کاسبکارانی سەر پردی شەهیدانی ڕوون کردلە و ئاماژەی بەوە کرد. چەند لایەنێک هەوڵی ئەوە دەدەن کۆسپ و تەگەرە لەبەردەم ئەو بازارە مۆدێرنە دابنێن و هەوڵی لە کەدارکردنی ئیدارەی پارێزگاکە دەدەن. بەلایەن ئێوە ئێمە تەوزیعمان نەکردووە. ڕاکان سەعید نایب محافظی کەرکووک خۆی ڕێز لزنەکە بووە، مامۆسا عەبدولکەریم خۆی لەناو لزنەکە بووە، قسمی ئەعلام لەناو لزنەکە بووە، قسمی چوار بەلەدی هەل لەناو لزنەکە بووە. وانە خۆیان تەوزیعیان کردووە. ئێمە بەس وەکو جیهەتی قایمەکەمان بۆ هاتووە ئەکە تەوزیع کراوە دراوەتە ئەو خەڵکە قەمی بەناو بە قایمە ناوەکانیان لە ئێمە یەکەم زیان وەرگرتووە. ئەمە بەدەرەتێک بەدەرەتە دوو خەڵکێک هەیە، چەند کەسێک هەیە، ئەم ئیشەی محافظ ناشرینکە و هیچ شتێتر نییە. لەگەڵ ئەوەی ئیدارەی کەرکووک لاڕێی پرۆژە خزمەتگوزارەکانەوە هەوڵی جددی دا و هەنگاوی گرنگی ناوە لە پێناو خزمەتکردنی دانیشتوانی پارێزگاکە بە بێ جیاوازی، بەڵام زۆرجار لەلایەن بەشێک لە کۆمپانیە و بەڵەندەرەکانەوە گرفت لەو پرۆژانەدا دروست دەبێت و دەبێت ئەمایی نیگەرانی. بۆیە هاوڵاتیان داواکارن پارێزگاری کەرکووک کەسانی کەم تەرخەم سزا بدات. هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک.